ساعتين نسر حساب كدني ميديان ميديان كاتيك كدمانوية حسابي بكين يعني ناوراستي داتا كان ناوراستي أو جمالاني ك لا معنى كبريتين لا ما متمر ميديان بريتيلا ناوراستي أو جمالاني كلالاتا كد مجموعة داتا ندراون بتو ليكس يك وتاوكو إكس إن او كاتا ام اي بابل الميديان دكاتا تشي دكاتا ان زائد يك لسردو اگر هاتو جماركان تشي بون جماركان اواد بون يعني جماري جماركان اواد بون يعني بابلين حو جمارة مانا بو يا نو جمارة مانا بو يا سي جمارة مانا بو اگر هاتو جوتيش بون بابلين لأكزيكو يكزدو حتاوكو يكز دو ين بي بابلين يعني بهار ين دابني بلام ين تشي بي ين ايفن بي او كاتا دو ناور عصا معنا بي ين لسر دو لقل ين زايد يك لسر دو همو ين هرد هردو شان با ناور عصا حسابا يعني اگر بنمونا روني كينو با سانتر دادا كوي لو حالتي كيسا كومولا داتا بچا بچر معنا يا ششا هشتا نويا ديا يانزا دوانزا سيانزا اما اگر دوای میدینه کیپ کا هیچ چی تی له نه په وزن بهشت اشترو تو یک صد چی کی میدینه کا که حساب کی بریتیا له کم دو سه چوار پین شش حو مانا حوج مارن کواتا دکاتا حود زائد یک لسردو این دکاتا هشت تقسیم دو چوار معنی و دکاتا چوار تی یعنی چوارم جمعره که چنه یک دو سه چوار جمعره ده که وقتی لجیه که ده نسی جمعره ده بلام جاری واحه لوه چیه اما جود من جمعره کن یعنی با من هشتو او نو او پانزو چوارو حوتو یک دو سه چوار پیند شش دانه ناو راست یو که ده بریتی ده بین لدوان نک دانه دین جمعران چند دانه یک دو سه چوار پیند شش شش شکا تقسیمی دوی دکین و اولین دکات سه اما یشیش یعنی یشی لوانه نوراسه که تیریشان بریتیلا اوی شش زایدی یک تقسیمی دوی دکین اوی تیریان داده چه لملوکا جمعره که ورکان ورکنی جمعره پانزه ورکنی يعني كواتا بشواز جلشتي يا ين لسردوا يان ين لسردو زايدا يكا اما اوها طوان ين لسردو زايد يكا طبعا وكاتا اللي دكاتا شاش تقسيم دو دكاتا شاش تقسيم دو زايد يكا يعني دكاتا سي زايد يكا شوارا مش معرا اختيار دكي اقا با بوين تش در شوان هرويا طبعا تولي لك دا زايد يكا قد با اوها با بوين در نعتي اقر هاتوا ما جود بيت كواتا لو حالتاني كجمارة كان بشيوازي ديسكريتن بأساني أتواني ناو راسي جمارة كان دو ستوانا يا ساين زايد يك تقسيم دو بكارديني يا أوتا أجا جمارة كجود بو ين لسر دو يعني ين لسر دو زايد يك دببا ناو راسي جمارة كان بلام إما أوي كبرامانو جرينجا ميديانا لو حالتي كا بشيوازي انترفال بيت عددي جمارة كان دياريني كا چنن إما لو كاتا بيو اسمع بويا كا جدول و بدین یعنی ساعت چی تازه درست کن که وقتا اگر هاتو گروپ من هبو یعنی فور گروپید داتا اگر داتا من هبو او کات میدین یا ساعت دایبتی که کلپی بریتیل ایل زایدن این لسر دو ناقصن ایف لسر ایف small اما كابيتالا اغاتن لبي اما اف سمولا ضربي دبليو اما دبيت هي اساي جشتي حساب كدني ميديان بشوازي جروب ات باب زين اساي ال تشيا باب زين ال تشيا و اف تشيا امانه بيسا هميان دياري كين لا راستيا اما لنا نمونه كا اختياري كي باشي ددكوي اساي لو فرزا ام نمونه كمان ام شويه باب زين تصور كانه كتيابي غيره اما اما جدولیا که لمشه وزن ما بابلین جمعره خیون کاره کن که غیاب بون لوانه که بیستونو کسیان لپینچ کمتر
پێنج جار کەمتر خیابوون، 224 کەسیان لە 10 جار کەمتر خیابوون، 465 یان لە 15 جار کەمتر خیابوون. بۆ شێوە تا ئاخیر ژمارە خوێنکارەکان دیارایی کولیە کە ئەمانە هینە، یعنی قسمێکە کە لە قۆناغیەکەوە تاوکو چوار دیاری کراوە. ئەلمەیم کێشەمان نییە گرنگ ئەوەیە کە بزانین چۆن ئێستا لێرە بتوانین میدیانی غیاببوونی ئەو خوێنکارانە دیاری بکەین. لێرەدا دین کەوابێ لێر دەردەکەی مادام دەڵێ کەمتر لە پێنج، 29 خوێنکاریان کەمتر لە پێنج غیاببوون، کەوابێ لە سفرەوە تاوەکو پێنجەکە، 224 خوێنکاریان لە دە کەمتر غیاببوون، مانای وایە لە سفرەوە تا دەدەکا. بەڵام پێشتر تۆ لە سفرەوە تا پێنج حساب کردو، کەواتە ئەمە لە پێنج تا دە ناوەندەکەیان دەبێتە 224. ئمە بسمەوەی دیێسادەی لێرە جەدۆلێک دروست دەکەین، جەدۆلێکی گشتی دروست دەکەین. بۆچی؟ بۆ ئەوەی بزانین ئێڵ چیە، یان چیە، ئەوانە هەموویان چۆن لە کاتی تاقکردنەوەی ئەو جەدۆلە ئاوها بۆ شێوازە دێتەوە بۆ تۆ چۆن ئەتوانی میدێنەکەی دەربێنیت. ئێستا جەدۆلێ دروست دەکەین بەم شێوازە، با بڵێن ئەمە کلاسەکانن، اختیارەکەین ئەمە لە سفر بۆ پێنجە دەپان، ئەمە لە سفر تا پێنج، ئەمەیان لە پێنج تا دا، ئەوە لە پانزە تا بیست، ئەفو لە دە تاوەکو پانزە، دوای ئەوان لە پانزە تا بیست، ئەمجا لە بیستەوە تاوەکو بیست و پێنج، لە بیست و پێنجەوە تاوەکو سی، لە سیەوە تاوەکو سی و پێنج، دوایی لە سی و پێنجەوە تاوەکو چل، ئەمجا دوای ئەو لە چلەوە تاوەکو چل و پێنج. ئەمە بزانین تەواو ئەمە بەو شێوازە بەڵێ کۆتاییان وەکو یەک وایە بەڵێ. ئەوە ئیتر ڕوون دیارەکە لە ئەمە حسابی دەکەی لە سفرەوە تا پێنج، لە پێنجەوە تا دە هەموویان بەو شێوازە. اینجا ژمارەی کلا خوێنکارەکان اختیارەکەن لێرە، ئەو کاتە تەمان دووبارە بوونەوەکانە با بڵین کە غیابەکان چەندەوە چۆن دروست بووە. لێرە 29ە ژمارەکە، لێرە 224ن، لێرە لە 465ەکە 465، لێرە 582، 582، 634، 644، 650، 653، 655. ئەوەی ترەوە جەدولەکەیە کە دراوە بە تۆ لێرە دیاری دەکەین. دوای ئەوە ڕاستەوخۆ دین شتێکەیە دەیدۆزینەوە، ئەویش بریتێ لە ئەوەی کە 29کە ئەتیادی لێرە با بڵێن فریکوینسی ئۆردینەری، فریکوینسی پێوتی ئۆردینەری فریکوینسی 29کەیە ئەتیادی دادەنینەوە لە شوێنی خۆی. ئەمەی دووهەمیان پێک دێ لە ئەمە ئەو لێ دەردەکەین، 224 ناقسی 29 دەکەین، دوای ئەوە دین 465 ناقسی 224 دەکەین، لێرە 582 ناقسی 465 دەکەین، لەمەی خوارەوە 634 ئەوەی سەرەوەی لێ دەردەکەین، هەرموو ئەوەی خوارەوە دەنووسینەوە ئەوەی سەرەوەی لێ دەردەکەین، 650، 644 ئەمەی خوارەوە، 653، 650 ئەمەی خوارەوە، 655، 653. ئیتر بزانین ئەمانە چەندەکەن، ئەو لێرە 29 هەر 29ە، لێرە ئەمە کە لێ دەردەکەی تۆ بە حاسیبەیەک ئەتیادی پێویستەکە لەو کاتە حاسیبە ڕێگە پێدراوە دێ، بەڵام حاسیبەی زانستی نا، حاسیبێکی ئەتیادی 195ەکە، ئەمە لێرە 241ەکە، لێرە 117ەکە، ئەمە 52، ئەمە 10، 6، با بڵێین 3، ئەمە 2. باشە، کابێ ئەوانەمان زانی کە لە چیەوە پێکاتن ئەمانەیەمان هەر ژمارەیەکی خوارەوە ئەوی سەرەوەمان لێ دەرکرد. ئێستا یەکەم شت بۆ ناو یاساکەکە دیاری دەکەین، بە بزانین بەجافێکی تر بێت. یەکەم شت کە دیاری دەکەین بریتێ لە
لا ين مزان ين سنة ين بريتيلا شصو بنجاو بينتوينك مزور تنج مالا يعني او دبي بين كاتا وين ليرة دياري كراوما شي شمالنا ين يسادين لدواي دياري كدني ين دبليو حساب دكين اوانش اسان دزو يكسر ديار دبليو بي سي لا جاوزي نيوان ام كلاس انا تاقا دي قد يان بي هميان لان يوان يانا لكليتي اندر كي يشماري حساب دكا يش بينجا بينج ناقص صفر بينج كا دا ناقص ان بينج بينج كا بانز ناقص ان دا بينج كابي دبليو بي تي لا ديستانسي ام انترفالا دوري نيوان يكم لدوهم هميان بقدر يكن كاتشنا ليلة لا دكاتا بينج كاتا ابا ين بريتي بولا شصو بنجاو بينج دو او دبليو بريتيلا جمارة بينج لدواي دبليو يعني اما شمان سعدي علي كيركات شيا لدواي دبليو انجادين زين يل تون بتوانين اختيار كين اما يل بهوي انا وادو زينو ان بريتيلا شي لشصو بنجاو بينج زابشي دويا كين ين لسردو واتا شصو بنجاو بينج تقسيمي دوي دكين شصو بنجاو بينج كتقسيمي دوي دكين اتاي دكاتا سيصو بستو حاود بوينت يك اما ابو جماريا درشوا ام جماريا كدرشوا تشي من بودي عليك هذا قرينا وسر جدولك سيصو بستو حاود لناو جدولك بزانين لا شو هي جدولك يا سيصو بستو حاود دكيوت ايروا دكيوت ايروا دكيوت ناون ناون داي دكيوت ناون نيوان بيسنو او ديان بيدو سو بيسوار او ديان بين سو شتاو دو او دكاتي نيوان كاميان لمانا دي قتي دكي دكيوت نيوان دو سو بيسوار لا شوار سو شستو بينج كابي اما شويني تشيا شويني ان لسد او سير جماري لي ودا ما دام او جماري لي ودا كابي دكيوت نيوان دو بانزو بويا الي ردي ام دو بانزو اختيارك كابي قد غاري كموانه ينا كجماري فريكوينسي كان تقسيم دو لك اذا كانت او جماري او كانت تشي تناوج دولك تناوج دولك جي جاي او جماري اختيارك بو من يساق الشصو سيدو يكردا لو فرض الشصو سيدو يكردا او كانت دهات ايرو تو اختياري بسبينجو سيدك بو نبي كردا سياسات او كانت هالي ردبو يا بيكرا 400 400 او كانت دهات دهات دكيت نيوان أبيش اللي رده هو، بونا 500 بوا أو كاتا لي اللي رده هو 500، 500 وكاتا تو 500 بيست تلعب جال اللي رده، بلام اللي رده لبروي كده 600 بيستو حاود أما اختيارك إني وان دو 500 دو 500، كدو 500 اختيار كده يكسر يلا دعاتي يلا بريتيلا شيء، دوباره نكتب بيكين، هذا السابق، يلا بريتيلا. بهر ما بيكين بريتيلا لوري كلاسك يعني جمارك إيراك كلاسك كري اختياكر بشوشي أم دوانا كتشنا جمارة ديك كابي أم دبابا يل أو يل إشمان اختيار كري كبريتيلا دا أو كاتاوي كدمينة تواني بريتيلا شي بريتيلا يفي كابيتال أما يلش إيش دوزرا أو يفي كابيتال أقل يفي سمال ما وده وكا چون اختياري اكيد ايه في كابيتال كا اختياري اكيد با اعتيادي بريتيالا چي يعني ايه في سمال اكا باشا اللي بيشو ايه في سمال اكا تو كلاس اكا دياري كل يكسر او جماري كلا ننو اوردينير فريكنسي اكا دبيتا چي اما الرأي ده بيبا ايه في كابيتال يعني كابي لهم سيساو بيستو حوتوا سيشت ما دياري كلا يكم كلاس اكا كا دوهم يل سهم دو سو تشلو يكا كاتشيا اي في كابيتال سا اي في سمول دمنتو اي في سمول ديتو ناو جدو لكي ايرا كده غري بريتيلا لوري جماري ايرا انا من كلاسا كيا ام جماري بي اختيار بو لنا ايا دكات السروي او دائما السروي او چنا دو سو بيستو شوارا كاد او دبت اي في سمول معنى واحد افي كابيتال ماندوزي او كدو سو تشلو ديكا و افي سو موليش دكاتا دو سو بيستو
چوار دەفی کەپیتالەکە ڕێک ئەوەی ناو کلاسەکەیە لەم کۆڵۆ ماڵی بژێری و ئێفی سمۆڵەکە بریتە لە سەرووی ژمارەی ئیختیارکراوی ئێرە نەک خۆی ئێفی سمۆڵ خۆی نیە بەڵام ئەمە ئێفی کەپیتاڵە ئەمە ئێفی سمۆڵ نیە بەڵکو ئەوەی سەرووی ئەوە کە دەبێتە بابن لەوەری ئەو ژمارەی دەکات دەبێتە ئێفی سمۆڵ بێسا لە ناوی هەموو ئیختیار بوو تەواوەتی ئەو کاتە دەهێنە ناو یاساکە و بەئعتیادی دەتوانی ئەسابادەشی بۆ بکەیت میدۆزی توچکە ئێڵ دیارە ئێڵ چەنە ئەوتە لێرە ئێڵ بریتە لە دە یەن تەقسیم دوومە لێنە دو بریتە لە 655 تەقسیمی دوو ناقسن ئێف دیارە بریتە لە 241 ئێفی سمۆڵان دۆزیەتەوە بریتە لە 224 دەبلیو ئیختیارمان کردو بریتە لە دە هیچ ڕقەمی هیچیان نییە کە دیار نەبێت ئەو کاتە تەنها زەربکردن و ئەوەیە کە حساباتی بۆکەیت کۆتایی دۆزی مانەتەوە 12.15 کات لێرەکە دۆزی مۆتۆیانی تر لە کاتی ئیمتحانات چییە کە بۆ تۆ جەدۆلەکە ئاگۆڕە جەدۆڵێکی تر لە جیاتی ئەم جەدۆڵە دێت ئەو شتانی کە پێت وتراوە تۆ ئیختیارەتەکانت جیاواز دەرەچێ ئێنە تەبان ئەو کاتە لە 655 لەوانێ بگۆڕە ببێتە ژمارەی شکە یان لەسەر دووی تۆ ئەو کاتە ئەگۆڕێت لەوانە بێتە ناوەندێکی کە کاتە ناوەندێکی کە ئێڵەکە ئەگۆڕێ ئەو کاتە ئێفی کەپیتاڵەکە ئەگۆڕێ ئێفی سمۆڵەکە ئەگۆڕێ هەموویان ئەگۆڕێن لەبەرەوە پێی ئەو جەدۆلی کە ئەدرێ بە تۆ تۆ لە تاکتاکردنەوەیە وەڵامە دەیتەوە ئێستا لە دوای ئەم لە دوای میدیان باوزان چی ترمان هەیە ئەمە پەڕی ئەو سێ و چوار ئەمە کۆتایی ئەو ماڵێ لە دوای میدیان مۆت دێت فەن مۆت هەر ناوکەی خۆی لەگەڵ خۆیەتی مۆت واتە ئەو شتێک کە زۆر دووبارە دەبێتەوە نی باو ئەگەر مۆت حساب بکەین بمانەیە بۆ کۆمەڵە داتا دەبێت بریتە لە ژمارەی دووبارە وی زۆر ئەوەی کە زۆر دووبارە دەبێتەوانین پێوتێت مۆت مهمە کۆمەڵە داتای لەو شێوازەمانەیە 0-1 شش حەوت پێنج چوار شش سێ دوو یەک شش لێرە جارشکە بۆنە دە شش لێرە جارشکە شش سێ شش ئەگەر دیقەت بین لە ناو ئەمانەدا بزانین چی ژمارەیەک زۆر دووبارە بۆتەوانێ شش دیقە دەدەین یەک دوو سێ چوار پێنج شش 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 جا دووبارە بووتەوە هیچ ژمارەیەکی تیا نیە هەندە جا دووبارە بووبێتەوە لەبەرەوە شش یەکسەر دەبێتە مۆدەکە و کاتە ئەمە لە دادایەکی دیسکریتە و ئەگەر ژمارەیەش کەشە بووایە کە ئەوەندە جار دووبارە بووە و کاتە دوو مۆدی دەبوو لە باتی دانەیەک باشە کەواتە بەڵام ئەوەی کە ئێمە لێرە ئەمە بەسمانە زیاتر چییە ئەوەی بە شێوازی گرووپ بێت ئەگەر گرووپمان هەبێت چۆن ئەتوانین بیدۆزینەوە مۆت بۆ گرووپێک بریتە کە دەڵێن گرووپ واتە بە شێوازی دیستانس درابێ بە تۆ یعنی دەڵێ لە نێوان 0 تا 6 شش جار ژمارەیەک دەرکەوتووە لە نێوان 6 بۆ 12 11 جار ژمارەیەک دەرکەوتوو ئەوانە چۆن حساب بکەین وەکو ئەم تەیبڵەی کە ئاوا دەدرێت تەیبڵەکەی ڕابردوو شەر بە هەمان شێوە تەیبڵەکی لەو شێوازەتەیە چۆن دەتوانی مۆدەکەی بۆ بدۆزیتەوانی ئەمەش یاسایشە هەتیاتی بە هەمان شێوە یاسایش تایبەتی خۆی هەیە کە بریتێ لە ئێفی ئەتیادی ناقسن ئێف ناقز یەک دوو ئێف ناقز ئێف ناقز یەک ناقسن ئێف یەک تەبان ئەوە کە دەڵێن ئێف ناقز یەک مە بەسمان نییە لە نەخشەکە ناقسیە بکەین بەڵام هەر ڕەمزە بۆچی بۆ پێش ئێف ئێف یەک هەر ڕەمزە بۆ دوای ئێف باشە کەواتە ئێستا لە شوێنی یازیشی ئەمە وەکتەوەن وەکەوەی تر ئاڵۆز نییە چۆن ئیختیاریکردنیەکان ئاسانە تۆ کلاسەکەی کە دراوە بە تۆ بابن ئەمە تەیبڵەکە دەینووسیتەوە لە 0 تا 6 مانەیە ئەمە لە 0 تا وەکو 6 دوایی لە 6 تا وەکو 12 مانەیە دوایی لە 12 تا وەکو 18 مانەیە دوایی لە 18 تا وەکو 24 مانەیە بیلە 24ەوە تا 30 مانەیە لە 30ەوە تا وەکو 36 مانەیە لە 36ەوە تا وەکو 42 مانەیە
باش ئەمانە چۆن دووبارە بوونەتەوە؟ ئەمە شش، ئەوە یانزە، ئەمە بیست و پێنج، ئەمە سی و پێنج، ئەمە هەژدە، ئەمە دوانزە، ئەمە شش، ئەمە ئێفڕایە، ئەمە کلاسەکانە. ئێستا دێین بۆ ئەوەی چۆن بتوانین ئەو ئێڵە دیاری بکەین، ئەو ئێفە دیاری بکەین، ئێف ناقزیەک چۆن دیاری بکەین، ئەمانە چۆن ئیختیارەکەین. تەبان لە ناویانە لە ناو فریکوەنسیەکانە بە تەبان ژمارەیەکی لە هەموویان گەورەترە کە دووبارە بۆتەوە، تکرار بۆتەوە. ئەو کاتە ئەو ژمارەی ئیختیار دەکەین. لێرەدا شەش، یانزە، بیست و پێنج، سی و پێنج، هەژدە، دوانزە، کامیان لە هەموویان گەورەترە؟ سی و پێنجەکە. ئەو سی و پێنجە یەکسەر دەبێت بە ئێف. ئەوەی سەر و ئەو کە پێش ئەوە دەبێتە ئێف ناقزیەک. ئەوەی دوای ئەو کە هەژدەیە با بڵێن لێرە دەبێتە ئێف وان. کەواتە لێرە ئێف دیاری کرا، ئێف ناقزیەکیش دیاری کرا، ئێف یەکیش دیاری کرا. تەنها چیە ماوە ئێڵ. ئێڵ بریتیە لە وەری کلاسەکە خۆی سی پێنجەکە لە وەرەکی چەنە؟ ژمارە هەژدەیە. کەواتە لەم حاڵەتە ڕاستەوخۆ توانین بڵێم مۆدەکە دەکاتە ئێڵ کە چەنە؟ هەژدەیە. زاید ئێف کە سی و پێنجە ناقسن، ئێفی ناقزیەک چەنە؟ بیست و پێنجە. دوو زەربی ئێف کە سی و پێنجە ناقسن، ئێفی ناقزیەک دووبارە بیست و پێنجە. لێرە ناقسن ئێفی یەک چەنە؟ هەژدەیە. ئەلەو حاڵەتەیە ئەو حساباتە ئەکەیت و کۆی دەکەیتەوە لەگەڵ ژمارە هەژدەیە دەتوانین بە ئاسانی بدۆزیتەوە. لاما بێ دەکاتە هەژدە زایدن سەرەوە تەبان ئەوە دەکاتە دە، ئەمەی خواری شەو دەکاتە حەفە. مانێ وایە زەربی چەندیش کراوە لێرە ئەفۆ ئەومە نەنووسی و لە یاساکەیە دەبلوشەیە ئەو لە ناوەرقەکانە بە کامل هەمووی بە جوانی بۆ نووسیوی دەبلوشەیە کە دەبلو وەک ماتمان کرد هەموو جارێک بریتێ لە دووری ئینتەرڤاڵەکان، دیستانسی ئینتەرڤاڵەکانەکە کە لێرە شەش ناقس سفر، دوانزە ناقس شەش هەموویان دەکاتە شەش. بەرە زەربی شەشیش دەکرێت لێرە شەش دەبێتە هەژدە زایدن شەست لەسەر حەفە دەکاتە هەمووی بیست پۆین بیست و دوو. بەڵام بیست پۆین بیست و دوو بە ئێمە بە پۆینت نابێت دەرچێت مۆدەکە، لەڵا چەند دووبارە بۆتەوە دەبەرەوە دەکاتە چی؟ دەکاتە بیست. یعنی ئەولا دەبین بە پۆینت هاتەکە چی دەرەچێ؟ بیست دەرەچێ. ئاخر شت کە هەمانە بریتێ لە جیۆمتریک مین. جیۆمتریک مین بە ئاسانی ئەدۆزێتەوە چکا و تەنهاوی کە لێی وەردەگرین بریتێ لە یاسا گشتێکی بە شێوەشی گشتی کۆمەڵە داتا تا بێ چۆن نتوانین جیۆمتریک مینی بۆ دۆزیتەوە با بڵێن لە یەک زیەکەوە هەتاوەکو ئێکس ئێن مانابێت. جیۆمتریک مینەکەی هەمیشە دەکاتە ڕەژی چی؟ لێیدانی ئەوانە یەک زیەک یەکس دوو هەتاوەکو لێیدانی ئێکس ئێن. بەڵام ڕێی چەندەمی ڕەژی ئێنەمی ئەم ژمارەی باڵێن ئەمە حەوتە ئەو کاتە تۆ حەوتانی هەشتە هەژدانی کاودێ ئەم ئێنە لێرەیە. بۆ نمونە ئەگەر دیقەت بین نمونەشی زۆر بەسی چوار و هەشت و ژمارە شانزە، ژمارە شانزە ئەمە ئەگەر داوای جیۆمتریک مینەکەی لێکات تۆ جیۆمتریک مینەکەی ئەدۆزیتەوە یاسایی ئێنەکە چەنە؟ یەک دوو سێ ژمارە، یەکس یەک، یەکس دوو، یەکس سری، کابێت چوار زەربی هەشت زەربی شانزە کردی دۆزیتەوانێ دەکاتە ڕەژی سێ جای دووسە و پەنجا و هەشت ڕێگی سێجای دووبارە دووسە و پەنجا و هەشت دەرێنی دەکاتە ژمارە هەشت. کەواتە بە ئاسانی ئەتوانی بەسەر جیۆمتریک مینە زاڵبی و لە محاضەری ئایندە بەردەوامە بین لەسەرەوەی کە هارمۆنیک میکیش یاسایشی ئەتیادی هەیە ویشەر بە یاسایەک ڕاستەوخۆ دۆزێتەوە دەچینە سەر ئەو مۆزوعانی تری دوای ئەوە تەنها محاضەرەیەکمان دەمێنێ بۆ مێدی سەرکەوتن بۆ هەمووتە.